سڵاو خۆشەویستان. بە بۆنەی ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی نەخۆشی سیل، بڕگەیەکی هۆشیاری تەندروستیتان پێشکەشەکەم دەربارەی نەخۆشی سیل. با پێکەوە بزانین نەخۆشی سیل چییە و ئایا هۆکاری نەخۆشیەکە چییە و نیشانەکانی ئەم نەخۆشیە چییە؟ پاشان بزانین نەخۆشیەکە بە چ ڕێگایەک ئەگوازرێتەوە لە کەسێکی تووشبوو بۆ کەسێکی ئاسایی؟ پاشان چۆن خۆمان لە نەخۆشی سیل بپارێزین؟ چۆن بتوانین لە ژینگەیەکا کە دەوروبەرەکەمان کەسانی تووشبووی تێدابێ بە نەخۆشی سیل خۆمان بپارێزین لە تووشبوون بە نەخۆشیەکە؟ هەروەها ئەو کەسانە کێن کە لە مەترسیدان بۆ تووشبوون بە نەخۆشی سیل؟ واتە ئەو کەسانەی کە کۆمەڵێ هۆکاریان تێدایە ئەم هۆکارانە وا ئەکا مەترسیدار بن بۆ تووشبوون بە نەخۆشی سیل. ئەتوانین بڵێین نەخۆشی سیل لە دوای شێرپەنجەوە بە یەکێک لە نەخۆشیە ترسناکەکان ناسراوە بە تایبەتی لە دوای ساڵانی 1985 بۆ 1993 کە لە زۆرینەی وڵاتانا نەخۆشیەکە تەشەنەی کردبوو. خۆشبەختانە لە دوای ساڵی 1993 ەوە لە زۆرینەی وڵاتە پێشکەوتووەکان و لە نێویشیاندا کوردستان نەخۆشیەکە کەم بووەتەوە و لە هەندێ وڵات بە تەواوەتی بنەبڕ کراوە. لەگەڵ ئەوەشدا هێشتا نەخۆشیەکە ماوە و تۆمارکردنی نەخۆشی بەردەوامە، بەڵام خۆشبەختانە تۆمارکردنی نەخۆشی نوێ لە چاو ساڵانی 1985 بۆ 1993 واتە لە چاو ساڵانی ڕابردوویا کەم بووەتەوە، بەڵام پێویستە ئاگادار بین کە نەخۆشیەکە هێشتا ماوە و پێویستە ئاگامان لە خۆپاراستن بێت. هۆکاری نەخۆشی سیل بریتیە لە بەکتریایەک کە پێی ئەوترێ Mycobacterium tuberculosis. ئەم بەکتریایە پاش ئەوەی لە ڕێگەی هەناسەدانەوە لە ڕێگەی بۆری هەناسەوە داغڵ بە سییەکان ئەبێ، نەخۆش تووشی کۆمەڵێ نیشانە و ناڕەحەتیەکا. ئەو کاتە ئەو کەسە پێی ئەوترێ کەسێکی تووشبوو بە نەخۆشی سیل. کاتێ بەکتریاکە داغڵ بە سییەکان ئەبێ بە دوو قۆناغا تێپەڕەبێ یا ئەتوانین بڵێین دوو قۆناغی هەیە. قۆناغێکی چالاک لەگەڵ قۆناغێکی ناچالاک. لە کاتێکا بەکتریاکە لە قۆناغێکی چالاکایە واتە پێوترێ active tuberculosis، نەخۆشەکە توانای گواستنەوەی بەکتریاکەی هەیە لە بۆ کەسێکی ئاسایی، بەڵام کاتێک بەکتریاکە لە قۆناغێکی ناچالاکایە پێوترێ latent period یا latent stage، نەخۆشەکە لەگەڵ ئەوەیا کە هیچ نیشانەیەکی نییە واتە کەسی تووشبوو هیچ نیشانەیەکی نییە و نازانرێت کە تووشبووە بە نەخۆشی سیل، توانای گواستنەوەی بەکتریاکەی بۆ نەخۆشێکی ئاسایی نییە. ڕێگای گواستنەوەی نەخۆشی سیل وەک باسمان کرد بریتیە لە ڕێڕەوی هەناسە، واتە کاتێک کەسێکی ئاسایی لەگەڵ کەسێکی تووشبوو بە بەکتریای نەخۆشی سیل دائەنیشن پێکەوە مامەڵە ئەکەن لە ڕێگەی هەناسەدان یاخود قسەکردن یاخود لە ڕێگەی پژمینەوە یاخود لە ڕێگەی کۆکە کۆکەوە کە کەسی تووشبوو بە نەخۆشی سیل کۆکەی زۆر ئەبێت بەم ڕێگایانە ئەگوازرێتەوە بۆ کەسی ئاسایی. کۆمەڵێ نیشانە بۆ نەخۆشەکە دروست ئەکا لەوانە کۆکەیەکی بەردەوام کە ڕەنگە کۆکەکەی چەند هەفتەیەک بخایەنێ واتە سێ بۆ چوار هەفتە بۆ پێنج هەفتە کۆکەی هەبێت و هەروەها هەندێ جار لەگەڵ کۆکەکەیا هەندێ خوێنیش لە ڕێڕەوی هەناسەوە هەڵەهێنێتەوە، هەروەها بەرزبوونەوەی پلەی گەرمی لەش، ماندووبوونێکی درێژخایەن، لەدەستدانی کێشی لەش واتە کێشی لەشی نەخۆشەکە دابەزێ، هەروەها لەرز و لەرزێکیش لەگەڵ تاکەیا هەندێ جار ئەبێت، وەک وتمان ماندووبوون، لەدەستدانی کێش، نەمانی ئیشتیهای خواردن، ئەمانە کۆمەڵێ نیشانە بوون کە تووشبوو بە نەخۆشی سیل ئەیبێت. بەڵام گرنگە بزانین خۆشەویستان هەر کەسێک ئەم نیشانانەی لە خۆیا بەدی کرد پێویست ناکا خۆی بە یەکێک لە تووشبووانی نەخۆشی سیل بداتە قەڵەم لەبەرئەوەی ئەم نیشانانەش وەک نیشانەکانی هەر نەخۆشیەکی تر گشتگیرە و تایبەت نیە بە نەخۆشی سیل واتە ئەگونجێ ئەم نیشانانە لە چەندین نەخۆشی تری کۆئەندامی هەناسەیا دووبارە ببنەوە. گرنگە بزانین ئەو کەسانەی کە مەترسی تووشبوون بە نەخۆشی سیلیان لێکرێ واتە ئەو کەسانەی کە هەندێ هۆکاریان تێدایە هۆکاری مەترسیدار بۆ تووشبوون بە نەخۆشیەکە و هەروەها پێویستە سەردانی پزیشک بکەن یاخود پشکنینی پێشوەختە بکەن بۆ ئەوەی بزانن ئایا نەخۆشیەکەیان هەیە یاخود نا چونکە وەک وتمان ئەگونجێ نەخۆش بەکتریاکە لە هەندێک کەسدا هەبێ بەڵام بەکتریاکە لە قۆناغی ناچالاکا بێ کە پێ ئەوترێ latent period هیچ نیشانەیەک بۆ نەخۆشەکە دروست نەکا با بزانین ئەو کەسانەی کە مەترسیدارن بۆ تووشبوون بە نەخۆشی سیل و پێویستە پشکنینی پێشوەختە بکەن کە لە زانستی پزیشکیدا پێی ئەڵێن screening test کێن ئەو کەسانە و چۆن بیکەن؟ ئەو کەسانە کۆمەڵێک کەس دەگرێتەوە بۆ نمونە ئەو کەسانەی کە سیستەمی بەرگریان لاواز بووە مەترسی توشبوون بە نەخۆشی سیلیان لەکرێت لەبەرەوەی توانای بەرگە سیستەمی بەرگری نەخۆشەکە ناتوانێت شەڕ لەگەڵ بەکتریای Mycobacterium tuberculosis بکە هەروەها یەکێکی تر لەو هۆکارانەی کەوا دەکات نەخۆش لە مەترسیدا بێت بۆ توشبوون بە نەخۆشی سیل بریتییە لە بەکار خواردنەوەی مادە کحولیەکان کە ئەمەش بە هەمان شێوە سیستەمی بەرگری لاواز ئەکات. یەکێکی تر لەو هۆکارانەی کەوا دەکات نەخۆش لە مەترسیدا بێت بۆ تووشبوون بە نەخۆشی سیل بریتیە لەوەی ئەو کەسە مامەڵەی لەگەڵ چەند کەسێکا هەبێت یاخود پەیوەندی لەگەڵ چەند کەسێکا هەبێت کە تووشبوو بێ بە نەخۆشی سیل یاخود کەسێک کە سەردانی جێگایەک ئەکات سەردانی شوێنێک ئەکات لەو شوێنەدا نەخۆشی سیل بەربڵاوە و کەسانێکی تێدایە کە تووش بوون بە نەخۆشی سیل. هەموو ئەو کەسانی کە باسمان کرد کە مەترسیان هەیە بۆ تووشبوون بە نەخۆشی سیل پێویستە پشکنینی پێشوەختە بکەن، باشتر وایە screening بکەن تاوەکو بزانن ئایا بەکتریاکەیان هەیە یاخود نی. گرنگە بزانین ڕێگاکانی خۆپاراستن لەم نەخۆشیە چییە؟ بۆ خۆپاراستن لە نەخۆشی سیل پێویستە هەوڵ بدەین ئەو هۆکارانە کەم بکەینەوە کە مەترسین بۆ تووشبوون بە نەخۆشی سیل واتە بۆ نمونە کەسانی تووشبوو بە نەخۆشی شەکرە پێویستە کۆنترۆڵی شەکرەکەیان بکەن ئەو کەسانەی کە دەرمانێک وەرەگرن و سیستەمی بەرگریان لاوازەکە پێویستە بە پێی ڕێنمایی پزیشکە پسپۆڕەکانیان دەرمانەکان کەم بکەنەوە یاخود ڕایبگرن یاخود خۆپاراستنیان لە نەخۆشی سیل بە ڕێگاکانی دیکە زیاد بکەن. هەروەها لە کاتی مامەڵەکردن لەگەڵ ئەو کەسانەی کە گومانی تووشبوو بە نەخۆشی سیلیان لێکرێ یاخود تووشبوون بە نەخۆشیەکە کۆمەڵێ ڕێگا بگرینە بەر بۆ ئەوەی ئێمەش تووش نەبین لەوانە بەکارهێنانی ماسک، مامەڵەکردن لەگەڵ کەسانی تووشبوو لە دوورەوە چونکە وەک وتمان نەخۆشیەکە لە ڕێگەی هەناسەوە ئەگوازرێتەوە بۆیە پێویستە ئەو کەسانەی کە گومانی تووشبوونیان لێکرێ بە تەواوی لە کۆمەڵگا جیا بکرێنەوە مامەڵەیەکی ڕاستەوخۆیان لەگەڵ مامەڵەیەکی ڕاستەوخۆمان لەگەڵ ئەو کەسانەدا نەبێت. وەک وتمان نەخۆشی سیل یەکێکە لە نەخۆشیە مەترسیدارەکان، بەڵام لەگەڵ ئەمەشدا چارەسەری تەواو بۆ ئەم نەخۆشیە خۆشبەختانە دۆزراوە. جیاوازی نەخۆشی سیل لەگەڵ نەخۆشیەکانی تر چییە؟ لە نەخۆشی سیلدا پێویستە چارەسەر بۆ ماوەی چەند مانگێک وەربگیرێت، زۆرینەی چارەسەرەکان پزیشکانی پسپۆڕ ڕێنمای نەخۆشەکەن کە چارەسەر بۆ ماوەی لە نێوان شەش بۆ نۆ مانگ وەربگرێت. چارەسەری بنەڕەتیش بۆ نەخۆشی سیل بریتییە لە کۆمەڵێ دەرمانی دژە بەکتریا کە بە زمانی پزیشکی پێی وترێ ئەنتیبایۆتیک کە بە بەکارهێنانی ئەو دەرمانانە هەروەها جیاکردنەوە لە کەسانی دەوروبەر، داخڵبوون لە نەخۆشخانە، چەند ڕێکارێکی تر کە لە نەخۆشخانەکان لەلایەن پزیشکان و پەرستارانەوە ئەگیرێتە بەر، خۆشبەختانە نەخۆشیەکە چارەسەرەبێت و بنەبڕەبێت. ئەمە کورتەیەک بوو دەربارەی نەخۆشی سیل تاوەکو ئاشنا ببین بزانین نەخۆشیەکە چییە و چۆن ئەگوازرێتەوە و ڕێگاکانی خۆپاراستن لە نەخۆشیەکە چییە. بە هیوای سەلامەتی بۆ هەمووتان.